حکوومەتەکە هەروەکو خۆی بوو. ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان ڕایگەیاند زانی کە دەبێت کابینەی نوێم لە هەڵە و کەم و کوڕی هەر هەشت کابینەکەی پێش و دەرس و پەندی وەرگرت بێت. مامۆستا عەلی باپیر، ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان لە چاوپێکەوتنێکدا لەگەڵ ئاژانسی ئەنادۆڵی تورکی باسی لە پێکهێنانی حکومەت و دوایین پێشهاتەکانی ناوخۆی هەرێمی کوردستان کردووە و لەسەر بەشداریکردنی کۆمەڵی ئیسلامی لە کابینەی داهاتووی حکوومەت دەڵێت تا ئێستا بڕیاریان لە بەشداریکردن یان نەکردنی حکوومەت نەداوە و لەسەر بەرنامە و کاری لایەنی پێکهێنەری کابینەی حکوومەت و ڕای کادیران ئەو پرسە یەکلا دەکەنەوە. ئێمە جارێ بڕیارمان نەداوە و پێش ڕووداوەکان ناکەوین. جارێ بزانین داخوا ئەو لایەنەی کە ڕادەست پێدرێ حکوومەت تەشکیلکە چی دەڵێ، چی ناڵێ و بەرنامەی حکوومەتەکەی چۆن دەبێ و کە داوا دەکا لە ئێمە و مانان بەشدار بین چۆنمان داوا لێ دەکا. ئێمە لای خۆمانەوە نە بڕیاری بەشداریمان بە قەتعی داوە، نە بڕیاری بەشداری نەکردن. مامۆستا عەلی باپیر کشانەوەی کۆمەڵی ئیسلامی لە کابینەی هەشتەمی حکوومەت دەگەڕێنێتەوە بۆ ئیفلیشکردنی حکوومەت و باش نەکردنی بارودۆخی هاوڵاتیان سەرەڕای نەمانی شەڕی داعش و بەرزبوونەوەی نرخی نەوت. کە بەشداریمان کردبوو لە کابینەی هەشتی حکوومەتی هەرێمی کوردستان و کۆمەڵێک مەرجمان هەبوون، دوای ڕۆژ بۆ ڕۆژ تەماشامان کرد پێشێ بیان و بۆەوە دەگیرە کە شەڕی داعشە و ئەو جا نرخی نەوتدا بەزیوە و لەگەڵ بەغدا کێشە هەیە و دوای وردەوردە شەڕی داعشیش بەسەر چوو و نەوتیش بەرز بوو و ئندە گۆڕانکاریش بوون، بەڵام حکوومەتەکە هەروەکو خۆی بوو. بۆیە بە پێویستمان زانی کە لە حکوومەتی لە کابینێک بکشینەوە کە بەپی مەرجەکانی ئێمە نیە. ئەمیری کۆمەڵی ئیسلامی لەسەر ڕەوشی ناوخۆی هەرێم دەڵێت بارودۆخەکە لە ڕووی کۆمەڵایەتی و ئابووری و سیاسیەوە باش نییە و یەک ڕیزی نێوماڵی کوردیش لە قەیرانێکی قوڵدایە کە لە دیاریکردنی سەرۆک کۆمار و پێکهێنانی حکوومەتی عێراق وە دەرکەوت. مامۆستا عەلی باپیر وتووشێتی لە ریفراندۆم بۆیان دەرکەوتووە کە ئەو خەون و خەیاڵە سەوز و سوورانەی بە خەڵکیان دەبینی و ئەو هیوایانەی لەسەر بناغی وعد و بەڵێنی خەڵک هەڵیان چنی بوو هیچ هیوا نییە و تاکە کارتێک بەدەستمانەوە هەبێت هێزی ناوخۆمانە. چەند کاندید هەبوون بۆ سەر کۆمار و گریس پچڕچێنەیەکی تند و پارتی بیکاتە مەرج کە من بە مەرجێ بەشدار دەبم لە حکوومەتی ناوەندی کە نابێ وەزیر بدرێتە بیەکێتی و شتێکی خراپ بەڕاستی پێشینەیەکی خراپە جاران تا ئێستا بەو شێوێنە بووە و ئەوە ڕەنگ دەداتەوە لە مامەڵەمان لەگەڵ دەوڵەتە دراوسیەکانیشدا. لە ڕووی سیاسیەوە بەداخەوە کە تا ڕادێکی زۆر تەبایی سیاسی تێک دراوە کە ئێمە تاکە کارتێک بەدەستمانەوە بێ هێزی نێو خۆمانە. ئەمیری کۆمەڵی ئیسلامی زیادکردنی کورسەکانی پەرلەمانی کوردستان بەبەرهەمی هەڵوێست و شێوازی کارکردنی کۆمەڵی ئیسلامی دەزانێت و ڕاشی دەگەێنێت. ساختەکاری یەکێتی و پارتی شتێکی مسۆگەر و سەلمێنراوە بەو پێی یەکێتی لە هەولێر هێندەی کۆمەڵی ئیسلامی دەنگ دەهێنێت و پارتیش لە سلێمانی دەنگەکانی لە کۆمەڵی ئیسلامی کەمترە. هەژار بوو، ئێستا حزب دەوڵەمەند بووە، میلەت هەژار کەوتووە، حکوومەتەکەش قەرزدارە. کەواتە و بارودۆخێکی نائاساییە، دەبێ بگۆڕدرێ چاکی کەی لەکوێ ئەلێرەوە بگۆڕدرێت.